ڕۆژی سێشەممەی ڕابردوو ڕووداوێک لە هەولێر ڕوویدا، ناو سەنتەری هەولێر، بە دیاریکراویش لەسەر پردی شۆڕش. دیمەنەکە وابوو، دیمەنی ڕووداوەکە، یەکێک لە ئوتومبێلە تایبەتەکان لەسەر پردەکە خۆی بە محەجەرەکە کێشا و کەوتە خوار پردەکە. تاکو ئێستا هۆکاری سەرەکی ڕووداوەکە نازاندرێت، بەتایبەتیش پۆلیسی هاتوچۆ بە فەرمی هیچ لێدوانێکی لەسەر ئەم بابەتە نەداوە، بەڵام ئێمە وەکو 964 حەزمان کرد زیاتر چیرۆکی ڕووداوەکە بزانین، پەیامنێرێکمان نارد بۆ ماڵی ئەو شۆفێرەی کە ڕووداوەکەی لەدەست ڕوویدابوو. شۆفێرەکە ناوی کاک محەممەد تاهیرە. کاک محەممەد تاهیر ئەوە دیمەنەکانە. ئەوە دیمەنی کاتی ڕووداوە هاتوچۆیەک هەیە لەسەر پردی شۆڕش، ئۆتۆمبیلەکە ئەکەوێتە خوارەوە، پەیامنێرەکەمان لای کاک محەممەد تاهیرە چیرۆکەکە باس ئەکا، باس لەوە ئەکا کە ئەو خۆشی نازانێ ڕووداوەکە چۆن ڕوویداوە، ئەڵێ ویستم لەسەر پردەکە بپەڕمەوە، پێش ئۆتۆمبیلێک کەوتووە، ئۆتۆمبیلەکە دواتر لێی داوە و ئەویش خۆی بە محەممەد محەجەرەکە کێشاوە و کەوتۆتە خوار پردەکە. باس لەوە ئەکا بە تەنیا نەبووە، دوو لە کچەکانی لەگەڵ بووە، بەڵام بەداخەوە ئەڵێ یەکێک لە کچەکان لە ڕۆژی سێشەممەوە تاکو ئەمڕۆ کە سێشەممەیە بەردەوام بێهۆشە کە پۆلی دوانزەشە، تەبعەن ئەوەندەی نەماوە بکەونە ناو تاقیکردنەوەکانی کۆتایی ساڵ، ئەڵێ تاکو ئێستا بێهۆش ماوەتەوە. یەکێکی دیکە لە کچەکانی بە هەمان شێوە چەند برینێکی لە جەستەدایە، بەخۆشی بێجگە لەوەی کە سەری بەستراوەتەوە بەشێک لە ئەندامانی جەستەی تێک شکاوە. کاک محەممەد ئەوەی کە لە دەستی دێ ئەوەیە کە ئەڵێ داوا لە هاوڵاتیان ئەکەم، لە خێرخوازان و موسڵمانان ئەکەم دوعای خێر بۆ خۆی و بۆ کچەکانی بکەن، بە تایبەتیش کە ئەو کچانەی هەردووکیان ئێستا لە نەخۆشخانە کەوتوون، بە تایبەتتریش ئەوەی کە پۆلی دوانزەیە ئەڵێ دوعای خێرمان بۆ بکەن بۆ ئەوەی لەم کارەساتە دەربازمان بێ. 964 هێشتا ماوە بەدواداچوونی زیاتر بۆ ئەم ڕووداوە ئەکات، چونکە تاکو ئێستا پۆلیسی هاتوچۆ لێکۆڵینەوە لەسەر بابەتەکە ئەکەن ئایا کێ کەسی سەرپێچیکار بووە لەسەر ئەم ڕووداوە، چونکە ڕووداوێکی تۆزێک تایبەتمەند بوو، کەمتر ئەو ڕووداوانە لە شاری هەولێر ڕوویان داوە، ئەوەی کە ڕوویدا بە دیاریکراوی لەسەر ئەو پردە ڕووداوێکی دەگمەن بوو. لە هەر کاتێک پۆلیسی هاتوچۆی هەولێر ئەنجامی لێکۆڵینەوەکەی ڕاگەیاند ئێمەش ئێوە ئاگادار ئەکەینەوە.